پرواز راد دەگرم ئەمڕۆ ڕۆژی لە دایکبوونی تۆیە و هەر بم بۆ نوێژ ئەمڕۆ پرۆمۆی دواترین بەرهەمی خۆت بڵاوکراوە پێی ماوەی گۆران سوپرایزێکی بۆ تۆ ئامادە کردووە جەژنی لە دایکبوونت پیرۆز بێت بەو هیوایین کە تەمەنیەکی زۆر بژی بەو هیوایین کە بتوانی زیاتر خزمەت بە با کورد و با هەموو وڵاتان بکەیت جەژنی دایکبوونی پیرۆز جارێکی دیکە زۆر سوپاس زۆر سوپاس بە هەموو ئەو کەسانی کە جەژنی منیان پیرۆز کرد زۆر سوپاس گۆران ئینشاڵڵا تەمەنی هەموو لایەک درێژ و بەو هیوایین کە تەمەن درێژ بی هەروەها هەمیشە ئێوە زۆر بجوانی ببینین و تەمەنێکی درێژ بۆ تۆ بۆ گۆرانیش دەخوازین ئێستا تەمەنت بوو بە 29 ساڵ بەڵێ هەست بە چی دەکەیت هەست بە خۆشی دەکەم لە هەمان کاتدا گریانم دەبکا زۆر بێ تەمەنەکەم